نوترین زانیاری لەسەر مووچەی مانگی ششی فەرمانبەرانی هەرێم بڵاو کراوەتەوە. ئێستا دەکۆتایی مانگ نزیک دەبێتەوە. دەبوو حکومەتی هەرێمی کوردستان لیستی مووچەی مانگی ششی ڕەوانەی بەغداد کردایە. بەڵام ئێشتا لیستەکە ئامادەن نەکراوە. سەرچاوەیەک لە وەزارەتی دارایی و ئابووری حکومەتی هەرێمی کوردستان با میدیاکانی ڕاگەیاندووە لە ڕۆژی یەکشەمەوە وەزارەتی دارایی دەست بە ئامادەکردنی لیستی مووچەی مانگی ششی مووچەخۆرانی هەرێمەکە و لیستەکە چەند گۆڕانکاری کەمی تێدا ئەنجام بدرێت. ئاماژەی بۆ داوە پێچێت تاوەکو کۆتایی ئێمە هەفتەیە لیستەکە ئامادە بکرێت و دواتر ڕەوانەی وەزارەتی دارایی عێراق بکرێت. لە ڕۆژی شەمەوە لە عێراق دەست بە دابشکردنی مووچەی مانگی ششی مووچەخۆرانی کردووە. لاماوەی چەند ڕۆژی کەمدا مووچەی سەرجەم وەزارەتەکان دابەش دەکرێت. بەڵام وەزارەتی دارایی هەرێمی کوردستان تا ئێستا تەنانەت لیستی مووچەکانیشی ئامادە نەکردووە تاوەکو ڕەوانەی بەغدای بکات. تەنها ئەو دەنگۆیانەی بەناوی سەرچاوەی جیاواز لە کەناڵی حیزبە جیاوازەکانی هەرێمی کوردستانەوە بڵاوە بنەوە. هەواڵ و زانیاری لە بەردەست هاوڵاتیانی هەرێمی کوردستانەوە دەڵێن ڕۆژی یەکشەمە دەستی بە ئامادەکردنی لیست کردووە.